دڵم لام ناشرینە. گەردوون بەبێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ ڕەنگ نییە، بڵێم لام ناشرینە. گەردوون بەبێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ. سپی بۆ ئاشتی، ڕەش بۆ شەوی جوان، سەوزی دارستان، سووری گوڵستان، جۆرەکانی زەرد بۆ تیشکی هەتاو، شینی ڕووبار و دەریا و ئاسمان، جۆرەکانی زەرد بۆ تیشکی هەتاو، شینی ڕووبار و دەریا و ئاسمان. لا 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 لا. قاوەی دەشت و باڵای شاخ و هەر، خۆڵەمێشی بۆت لەسەر دار و بەرد. قاوەی دەشت و باڵای شاخ و هەر، خۆڵەمێشی بۆت لەسەر دار و بەرد. مۆر و پەمەیی قاوەی سووتا، مۆر و پەمەیی قاوەی سووتا، ڕەنگی پیرۆزەی ئاسمانی بێگار. ئەم دنیای ڕەنگە تۆ چۆنەی ناسی؟ ئەمە تۆزێک بوو بۆم کردی باسی، ئەمە تۆزێک بوو بۆم کردی باسی. ئەزانن من ڕەنگەکان ئەو زەریا. منی یەک ماسی. دەستان خۆش ئازیزانی من، چۆنن؟ ئەم کاتەتان باش. ئەزانن چۆنم من و ڕەنگەکان؟ ئەو وەکو زەریا، منیش یەک ماسی. ئەمڕۆ باسی ڕەنگەکانتان بۆکەم، ئینجا لەگەڵ مابن، لەبەرەوە یەک دنیا پرسیارم بۆ هاوڕێکانم ئامادە کردووە. بەیوام ئێستا ئەو هاوڕێیانەمان کە ئێستا بینەرمانن لە هەر شار و شارۆچکەیەک بن، لەش ساغ بن، دڵخۆش بن، ژیانیان پڕ ڕەنگ بێت. بەڵێ بەڵێ بەڵێ، ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن هەر ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ، هەوڵ بەن بۆی کە لەگەڵمانا بن لە بەرنامەی ژیری و دیاری. ژمارەکانمان 0770 460 9999 یاخود 0751 849 03 13. زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان IQ. ئازیزانی من، بڵێن چی؟ بەرنامەی ژیری و دیاری هەموو ڕۆژێک لە سەعات 4 بۆ 5 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێت. جا منیش یەکشەممان و سێشەممان و پێنجشەممان لەگەڵتانم. بەڵێ بەڵێ، ئەمڕۆ یەکشەممەیە. بیری هاوڕێکانمەکەم ڕەهێڵمان لەگەڵە، کەواتە با پێی بڵێین. ڕەهێڵ، چۆنی؟ باشم، تۆ چۆنی؟ وەڵا منیش زۆر باشم. ئەمڕۆ خۆم پڕ ڕەنگ کردووە، گۆرانی ڕەنگەکانم بۆ وتن، بۆم باس کردن من و ڕەنگەکان چۆنین، ئەو وەکو زەریا، منیش یەک ماسی. تۆ چۆنی؟ باشی. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ بەڵێ. لە کوێوە؟ لە بەڵێوە؟ لە کوێوە لەگەڵمانای؟ لە عەربەتەوە. لە عەربەتەوە لەگەڵمانای، زۆر خۆشحاڵین. ئەی چەند ساڵی؟ 12 ساڵ. 12 ساڵ، تەمەن درێژ بیت. باشە، سێ ڕەنگمان هەیە کە بە ڕەنگە سەرەکیەکان دائەنرێن، واتە لە ڕێگەی ئەو ڕەنگانەوە ئەتوانی ڕەنگی تر دروستکەی. بزانم ئەزانی ئەو سێ ڕەنگە چین؟ ئەلو، وابزانم دای خستۆ نەیزانی. ئەلو ئەلو، ڕەهەند؟ بەڵێ. ڕەهێڵ، ڕەهێڵ؟ بەڵێ. ڕەنگەکان ئەزانی چین؟ سێ ڕەنگە سەرەکیەکەمان؟ ڕەنگە سەرەکیەکان؟ بەڵێ بەڵێ، سێ ڕەنگە سەرەکیەکەمان. سەوز. ئێ. سوور. ئافەرم. سپی. نا نا نا، سێ ڕەنگن. زەرد. ڕەنگی سووری تایە، ئێ چ ڕەنگی تر؟ زەرد، ئافەرم، زەردیشی تایە. سەوز. نا، سێ ڕەنگی سەرەکیمان هەیە کە ئەتوانین لە ڕێگەی ئەو سێ ڕەنگەوە ڕەنگەکانی تر دروست کەین. با خۆم پێت بڵێم، ڕەنگی سوور، ڕەنگی زەرد، ڕەنگی شین و یەک چۆپڵەی بەهێز بۆ من. بەڵێ بەڵێ بەڵێ. ئەی کەی خەڵاتەکە وەرەگرم من؟ دوای بەرنامە؟ دەست خۆش. زۆر باشە. بڕۆینە لای چەرخەکەمان؟ بەڵێ با بڕۆینە لای چەرخەکە. با بڕۆینە لای چەرخەکەمان. یەک، دوو، سێ. سێ. هەر بژیت. پۆلەکان. بۆکسی پۆلەکانمان بۆ دەرچوو. لە پۆلی چەند بووی؟ لە پۆلی شەش. شەش. کەواتە با بڕۆین بۆ لای بۆکسی شەش. بیکەینەوە؟ بەڵێ با بیکەینەوە. باشە پێش ئەوەی بیکەینەوە با پرسیارێکی ترت لێ بکەم. بەس ئەبێ زۆر بە خێرایی شەش ڕەنگم پێ بڵێ. هێشتا نەهاتووەتە سەر شاشە. ئەی نا ئەوە پرسیاری خۆمە ئەمەیان. شەش ڕەنگم پێ بڵێ شەش ڕەنگ. شەش ڕەنگت پێ بڵێن؟ بەڵێ بەڵێ. ڕەنگی سەوز. ئێ؟ سوور، زەرد، شین. یەک دانەت ماوە. سپی، ڕەش. هەر بژیت. پرسیاری دووەممان لە بۆکسی ژمارە شەش و پۆلی شەش. پرسیارەکەمان ئەڵێت بۆ ئەوەی خانە نوێیەکە بە تەواوی وەک دایکە خانە فەرمانەکانی بەجێ بهێنێت، پێویستە وێنەیەکی هاوشێوەی چی وەربگرێت؟ ئەمە پێناسەیە باشە؟ هەڵبژاردنەکانمان کرۆمۆسۆمەکان یاخود دیواری خانە یاخود سیفەتە بەزیوەکان. زۆر ئاسانیشە ئەگەر بیری لێ بکەیتەوە بۆ ئەوەی خانە باش فەرم بۆی خانە نوێیەکە بە تەواوی وەک دایکە خانە فەرمانەکانی بەجێ بهێنێت. خانە نوێیەکە وەک دایکە خانە کەواتە بێت چی بێت؟ کرۆمۆسۆمەکان. بابزانین ڕاستە؟ یەک چەپڵەی بەهێز. هەر بژی داوڕێ جوانەکەم براوە بووی دەستت خۆش. لاچم بۆ کوێ؟ ئا لایەمان لەگەڵا؟ لایە؟ داخرایەوە پەیوەندەکەی لایە؟ بەداخەوە پەیوەندەکەی داخرایەوە بەڵام لایە گیان هەوڵ بەکە دووبارە پەیوەندیمان پێوە بکەی ئەگەر ئەمڕۆژ نەبوو سبەینێ توانی ئەگەر سبەینێش نەبوو دوو سبەی توانی ئەگەر دوو سبەیش نەوتوانی سێ سبەی توانی ئەگەر سێ سبەیش نەوتوانی چوار سبەی توانی پێنج سبەی شەش سبەی حەوت سبەی وات ئەوە چۆپلە بوو دوایەوە زۆر زۆر سپاستانەکەم ئەنجە کەواتە تۆ ئەتوانی هەموو ڕۆژێک پەیوەندیمان پێوە بکەی لە سەعات 4 بۆ 5 ئێمە هەموو ڕۆژێک بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانین ئەنجا بڵێ چی یەک دنیا پرسیارمان ئامادە کردووە بۆ ئێوە دیاری جوان جوان بڕگەی جیاواز ئێستا بڕگەکانمان بڕگە نوێکانمان با بۆتان باسکەم کڵاو کڵاوێنەیە، یاری گوێ شکاندنەکەیە، یاری بۆریەکانە، گۆرانەکانی منە کە ئێستا ئێڵم لە دەست پێکە. ئا وڵا بیری گۆرانەکە ئەکەم ئەتوانن یەک تۆزی کەم بۆ بخەنە سەر گۆرانەکە یەک تۆزی تر یەک. ئێ کوانێ گۆرانەکەم؟ وای زۆر خۆشە ئەم گۆرانیە. گەرم دنیایە. دنیایا هەر هەمووی ڕەنگ بێ، پێتەڵێم ئێستا چیم بە دڵا بێ. هەموو ڕەنگەکان ڕەنگ نییە بڵێم لام ناشرینە، گەردوون بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ. نانا ڕەنگ نییە بڵێم لام ناشرینە، گەردوون بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ. سپی بۆ ئاشتی، ڕەش بۆ شەوی جوان، سەوزی دارستان، سووری گوڵستان، جۆرەکانی زەرد بۆ تیشکی هەتاو، شینی ڕووبار و دەریا و ئاسمان. جۆرەکانی زەرد بۆ تیشکی هەتاو، شینی ڕووبار و دەریا و ئاسمان. زۆر سوپاس، بەڕاستی گۆرانیەکی زۆر تایبەتە. ئەنجا هاوڕێیانی من، ئەم گۆرانیانەی کە من بۆتان ئەڵێم لە بەرنامەی ژیری و دیاری، ئێوەش دەتوانن گوێی لێ بگرنەوە، کلیپەکانی ببینن، بزانن چ گۆرانی بێژێک وتوێتی ئەو کاتە. ئەمە یەکێک لە هاوڕێکانی مناڵیم بە ناوی پڕوشە ئەم گۆرانیە تایبەتەی هەیە. ئنجا لە یوتوبەکەمانا هەیە، یوتوبەکەمان ناوی کورسات کیسە، توانن کە لەوێ سێری کەنەوە. بۆمان دابنێن تکایە یوتوبەکەمان. زۆر سپاس، دەست خۆش. ئنجا ئەتوانن ئێوەش گوێ لێ بگرن، لە بەریکان گۆرانی مناڵانە بزانن. ئێ کێمان لەگەڵت دیە؟ دیە؟ بەڵێ. چۆنی؟ باشم. چەنێک باشیت؟ زۆر. تخوا بەڕاست؟ باشە دیە، ئەگەر بێت و دنیا واتە گەردوون بە شێوەیەکی گشتی ڕەنگی تیا نەبوایە، ئێمە هەموومان ڕەنگمان ڕەش و سپی بوایە، بۆ نموونە ئەم ستۆدیۆی من هەمووی ڕەش و سپی بوایە، ئەو کاتە چی ڕووی ئەیا؟ دنیاکە ناسیرن دەبوو. ناشرین دەبوو، ڕاست دەکەی. کەواتە تۆش حەزت لە ڕەنگەکانە؟ بەڵێ زۆر. منیش حەزم لە ڕەنگەکانە زۆر زۆر، ئینجا ڕەنگیش زۆر بەکارێنم دیاریشە وانیە؟ ئەی تۆ حەزت لە چ ڕەنگێکە زۆر؟ پەمەیی. بەڕاست؟ منیش. باشە وەرە با یاریەک بکەین. تۆ لە یارییا باشی؟ بەڵێ بەس داد و تارە من دیە بەشدارم. چۆن؟ دیە بەشدارم دیە بارزان نیم. ئەها واتە ناوەکەمان هەڵە نووسیوە، بە سەر چاو بۆ چاکەین. دەست خۆش. ئێ ئەوە گۆڕیمان. ئەی لە کوێوە لەگەڵمانا بووی دیە؟ سەروتاوە. زۆر خۆشحاڵین، یەک دنیا خۆشەویستیمان هەیە تا ئەوێ. ئینجا پێم بڵێ تۆ وتت لە یاریا باشم وانە؟ ئێ با یاریەکەمان بکەین. یاریەکەمان دۆزینەوەی ڕەنگی پەمەیە، لە بەرەوەی کە تۆ حەزت لە ڕەنگی پەمەیی بوو. سێ شتم پێ بڵێ لە ستۆدیۆی ژیری و دیاری کە ڕەنگی پەمەیی بێ. ژمارە دوو. ژمارە دوو، هەر بژیت. ئەوە یەک. جیاوازی وێنەکان. هەر بژیت. ئەوە دوو، یەک دانی کەت ماوە. توانی سەیری سەرۆش بکەیت. چۆن؟ ژمارە چوار. ژمارە چوار و چەپڵێکی بەهێز. بەڕاستی ئەم یاریە زۆر خۆشە، یاری ڕەنگەکان. مناڵەکان ئێوەش لە ماڵەوە بیکەن، یاخود دایک و باوکانی خۆشەویست ئەتوانن لەگەڵ مناڵەکانتانە ئەم یاریە بکەن، لەبەرئەوەی کە وا لە مناڵەکانتانەکات تەرکیزێکی باش کەن، سەرنجێکی باش بەن بۆ ڕەنگەکان و ڕەنگەکان بناسنەوە و لە تەمەنێکی بچووکیانە ئەم یاریە زۆر سوودی ئەبێ بۆیان. ئینجا با بڕۆینە لای چەرخەکەمان دیە. باش. زۆر باشە، پێم بڵێ یەک، دوو، سێ. سێ. زانیاری گشتی. بڕۆم؟ با بڕۆم. بەڵێ. دیە بڕۆم؟ بەڵێ. باشە با بڕۆم. وەڵا گەڕامۆ قەینا دەیەڕۆم. نانا با بگەڕێمۆ. نانا با بڕۆم. بڕۆ دادە. ڕۆشتم. ئێ پێم بڵێ یەک دوو. یەک، دوو، سێ. سێ. ئێ. پرسیاری دووەممان. ئای لە پرسیاری دووەممان. بۆت خوێنمەوە؟ بۆت خوێنمەوە؟ بەڵێ. وەکو مەتەڵ وایە. لە پێشا هەڵبژاردنمان مێنێ باشە بزانم خۆی ئەڵێ چی دیە. ئەڵێت ئەمە چییە؟ باڵی هەیە و نافڕێت. باڵندەیەکە. ئەلو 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 دیا. بەتریق. نزیک نیت. نا. با هەڵبژاردنەکان بڵێم. چۆلەکە چۆلەکە ئافرێت وانە؟ بەڵێ. کاتەوە نییە. دووەم مریشک یاخود باس. مریشک. دڵنیایت؟ بەڵێ. کەواتە با بزانین ڕاستە؟ دەست خۆش دیە گیان خوات لەگەڵ هەر بژیت بەتریقیشە بۆ زانین بەس لە هەڵبژاردنەکانمانە نەبوو. هاوڕێکی ترمان لەگەڵە بەڵام پێشوی بڕۆینە لای ئەو هاوڕێمان من پێتانەڵێم کە لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندیمان پێ بکەن بە ژمارەکانی 0 770 460 9999 یاخود 0 751 849 03 13. بۆستە تۆ لێرە باش کاک ڕێباز یەک دەقە بۆستە یاران یاران. بەڵێ. یاران. بەڵێ. چۆنی؟ وەڵا باشم. یاخوا باش بیت. وەڵا منیش باشم پێشەوەی تۆ بیڵیت. تۆ پێم بڵێ بۆچی باشی؟ وەڵا هیچ. نا تۆ بە من. لەبەر ئەوە نەخۆش نیم. چۆن؟ لەبەر ئەوە نەخۆش نیم. لەبەر ئەوەی نەخۆش نییە بۆیە باش. دەست خۆش. دەی نۆرەی منە تۆ بە من بڵێ ئەی تۆ بۆچی باشی؟ وەڵاهی. نانا تۆ پرسیار لە من کە. دەی تۆ بە من بڵێ بۆچی باشی؟ بینەران ئێوە بە من بڵێن بۆچی باشم؟ لەبەر ئەوەی کە ئەمڕۆ ڕەنگم زۆر بەکارهێناوە ئینجا من بە بەکارهێنانی ڕەنگەکان زۆر دڵم خۆشە بێ بۆیە زۆر زۆر باشم. وەڵا منیش باشم. تۆش حەزت لە ڕەنگەکانە؟ بەڵێ. باشە وەکو من ڕەنگ زۆر بەکارێنی تۆ؟ بەڵێ. باشە بۆستە با پێکەوە یاریەک بکەین یارێکەمان ناوی ناوێک با بدۆزمەوە ناوی ناولێنانە ناوی ناولێنانە ئەو یاریە سەرکە زانین چۆنە ئەم یاریە من پێتەڵێم ڕەنگی شین تۆ بڵێ ئاسمان باشە ئێ ڕەنگی زەرد. خۆر. هەر بژیت. ڕەنگی سەوز. گیا. زۆر باشە. ڕەنگی پرتەقاڵی. پەلکە زێڕینە. چۆن؟ پەلکە زێڕینە. ڕەنگی پرتەقاڵی لە پەر ئەدەی تایەتی وڵا تایەتی هەر بژیت ئێ جا پەلکە زێڕینە کاتێک جوانە کە بارانە بارێ خۆرەکەیە دەر ئەکەوێت زۆر جوانە با یەک ڕەنگی تر بڵێم یەک ڕەنگی تر ڕەنگی شین. ئاسمان. ئاسمان و چەپڵێکی بەهێز. ئینجا بڵێ چی؟ من ئەمڕۆ گۆرانیەکتان بۆ ڵێم دواتر لە یوتیوبەکەشمانا هەیە توانی سێری کەیتەوە ناوی کورساکی سە یوتیوبەکەمان ئینجا گۆرانیەکە باسی ڕەنگەکانەکە. ئەویش واڵێت ئەڵێ ڕەنگی زەرد وەکو خۆر، شین وەکو ئاسمان. ئێه دواتر بۆت ئەڵێم باشە دووبارە یەکەمەوە بۆت. باش. پێم بڵێ یەک دوو سێ. زۆر چی؟ دەست. زۆر چی تخوا؟ زۆرم بیر کردی. زۆری بیر کردووم منیش زۆرم بیر کردوویت وەرە ماچێکم بەرێ زۆریشم خۆشەوی بەڕاستی دەی خوا. منیش زۆرم خۆشەوێت. منیش نا سکە من زیاتر خۆشمەویت باشە ڕێکەوتین؟ ڕێکەوتین. کاتە با پێکەوە بڵێین یەک دوو سێ وەڵا منیش بیرم کردبوون دەی بیرم کردبوون وانە نووسرا دوو سێ هەر بژیت کاتێکی باش بوو. جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو. هاوڕێکەم لە ڕێگەی شاشەکەمانەوە لە ڕێگەی تەلەفیزیۆنەکەی ماڵەوەتان پێنج جیاوازیمان پێ بڵێ باشە؟ دەست پێ بکەین؟ با دەست پێ بکەین یەک دوو سێ. ڕاست دەکەیت تۆزێک کاتیەوێ ئێستا لە لای تۆش دەرەکەوێ با گەورەی بکەین دەست خۆش گەرم دنیاە هەر هەمووی ڕەنگ چی؟ ئێستا هات ئێ جیاوازەکانمان پێ بڵێ. کاتژمێرەکە. ئەوە یەک. وێنەی سەر دیوارەکان. دوو. کتێبەکان. سێ. گوڵەکە. چوار واو زۆر خێرایە. چەکمەجەکە. چییە چاکمەجەک. چەکمەجەکە. هەر بژی. پێنج و چەپڵێکی بەهێز و براوە بوویت و پیرۆزە و دڵخۆشین. خوات لەگەڵ باشە گەر. ئێوەش لەگەڵمانە بیڵێنەوە بینەران. زۆر ئاسانە دەی مناڵەکان. گەرم دنیایە هەر هەمووی ڕەنگ بێ. گەرم دنیایە هەر هەمووی ڕەنگ بێ پێت دەڵێم ئێستا چیم بە دڵ ئاوێ ڕەنگ نییە بڵێم لام ناشرینە گەر بووم بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ ڕەنگ نییە بڵێم لام ناشرینە گەر بووم بە بێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ. سپی بۆ ئاشتی ڕەش بۆ شەوی جوان سەوزی دارستان سووری گوڵستان جۆرەکانی زەرد بۆ تیشکی هەتاو شینی ڕووبار و دەریا و ئاسمان جۆرەکانی زەرد بۆ تیشکی هەتاو شینی ڕووبار و دەریا و ئاسمان. لە دوای ناوبڕێک ئەگەڕێینەوە بۆ لاتان. لا لا. لا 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 لا. زۆر زۆر سپاستانەکەم. گەڕامەوە بۆلاتان لە بەرنامەی ژیری و دیاری هەموو یەکشەمە و سێشەمە و پێنجشەممەیەک منتان لەگەڵم ڕۆژەکانی تریش ماری هاوڕێم بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشەکە بەرنامەی ژیری و دیاری هەموو ڕۆژێک لە سەعات چوار بۆ پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان ئابین ئێستەش وا کاژمێر چوار و نیوە و لەگەڵتانین بۆ ئەوەی کە ئاستی ژیری هاوڕێکانمان تاقی بکەینەوە و دیاریان پێشکەشکەن. ئنجا ئێوەش دەتوان پەیوەندیمان پێ بکەن. لەوانەیە بپرسن بڵێن بە چ ژمارەیەک، کەواتە منیش پێتان ئەڵێم ژمارەکانمان 0770، خێرا بینوسن، وەرەقە و قەڵەم بێنن، 0770 460 9999 لەبەرتانە؟ ئێ باشە دەی 0751 849 03 13. یەک چەپڵەی بەهێز بۆ بینەران کە وتیانەوە لەگەڵ بە. دەستان خۆش. بەڵێ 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 چاوەڕێم. مەلیک. بەڵێ. چۆنی؟ باشم، ئەی تۆ چۆنی؟ وەڵا منیش باشم. تۆ مەلیکی؟ بەڵێ. بەیوام کە هەمیشە وەکو مەلیک بژیت، دڵخۆش بیت. ئەی پێم بڵێ ماڵەوەتان چۆنن تخوا؟ زۆر سپاس. باشن هەموو لایەک؟ بەڵێ. لە کوێوە لەگەڵمانای مەلیک؟ لە سلێمانی. زۆر خۆشحاڵین. ئەی چەند ساڵیت؟ بەڵێ. چەند ساڵی؟ چەند ساڵم؟ شەش ساڵم. حەوت؟ شەش. شەش. تەمەن درێژ بی یاخوا. ئەوە من تۆزێک لەبەرەوەی کە ئێستا لە بەرنامەی ژیری و دیاریم، بۆیە تۆزێک حەزم لە یاری کردنە. یاری بکەین؟ بەڵێ. یاری ڕەنگەکان ئەم جارە پێچەوانەیەکەینەوە. پێشتر من بە هاوڕێکانمە وت ڕەنگێک و ئەوان پێیانە وتم لە کوایە، بەڵام تۆ ئەم جارە ڕەنگەکەم پێ بڵێ و من پێتەڵم لە کوایە. ڕەنگم پێ بڵێ. سوور. سوور؟ بەڵێ. نینۆکیشمە بێت. وڵا ڕۆم لای ڕقم شش. ژمارە شش. ئێ ئەمە یەک. باشە. ئێ ڕەنگی ترم پێ ناڵێ؟ وەبزانم حەزی لەم یاریە نییە مەلیک. بیرت چۆ یاریەکەمان؟ یاریمانە کرد. سپی؟ ئا سپی. باشە کەواتە ڕەنگی سپی دەستم لێدا. ئێ یەک ڕەنگی ترم پێ بڵێ بۆی بێ بە سێ ڕەنگ، ئەنجە دوای ئەچینە لای چرخەکەمان. پامایی. پامایی. دەستم لە ڕەنگی پەمەی جلوبەرگەکەی خۆم و یەک چەپڵەی بەهێز. باڵێ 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 ئێستا ڕوینە لای چەرخەکەمان، من و مەلی بینەران لەگەڵمان نابن بزانن چیمان بۆ دەرەچێ. دوای پرسیار لە مەلیکەکەین، دوای براوە بێ، دوای دیاری پێشکەشەکەین، دوای دڵخۆشە بێت و با دەست پێ بکەین. یەک دوو سێ. یەک دوو سێ. چیمان بۆ دەرچوو؟ من ناوێرم سێری کەم، ئێوە پێم بڵێن. مەلیک چیمان بۆ دەرچوو؟ ناتۆتە سەر شاشە. تخوا ئەی ئێستا؟ بیرکاری. بیرکاری زۆر باشە. کەواتە با بڕۆینە لای ژمارەکانمان و بڵێین یەک دوو سێ و بزانین چیمان بۆیت. یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ چوار پێنج. یەک دوو سێیەکی تر و هات. زۆر باشە. ئەم یاریەمان ئەزانی چۆناییە؟ بەڵێ. کەواتە با دەست کۆکردنەوەی میوە. بەڵێ بەڵێ هەر بژیت، ئافەرم بینەری بەرنامەکەمانی. کەواتە پێمان بڵێ وەڵامەکەمان چییە؟ بیڵێم وەڵامەکە ئەگەر بێت و. دوو گێلاسە کۆکەیتەوە ئەکاتە 14، واتە حەوت و حەوت ئەکاتە 14. گێلاسەکانمان ژمارە حەوت. ئا نەیڵێم، ئا وەڵی تر دێ خوافیز. گێلاسەکەمان حەوتە. گێلاسەکەمان حەوتە. بەڵێ بەڵێ، حەوتە، بەڵێ. شوکەکەمان خۆی من وتم. دووە. شوکەکەمان دووە. دووە. حەوت و دوو. شوکەکەش دووە. ئەوە نۆ. ئێ چیتر بڕۆمەوە؟ وڵی نازانم بڕۆمەوە نەڕۆم. 18. ئێستا حەوت و دوو لەگەڵ وتت چەند؟ هەمووی کاتە 18. تۆ چۆن زانی و مەلیک؟ ئافەرم. دایکم یارمەتی دا. زۆر سوپاس بۆ دایکی مەلیکیش، دەستی خۆش بێ. ماچیکە لە جیاتی من. خواحافیز. واو، براوە بوو مەلیک، توانی ژمارە ڕاستەکەمان پێ بڵێ کە هەژدەیە. بەڵێ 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 بەڵێ، ئەڕۆینە لای هاوڕێی دووەممان یاران. بەڵێ. ئەلو، بەڵێ، تۆ پەیوەندیت کردو من ئەڵێم بەڵێ. ئەلو یاران، ئەلو یاران، چۆنی؟ باشی. من باشم، تۆ چۆنی؟ دەنگ و باسی تۆ؟ باشم. یاخوا باش بی. لە کوێوە لەگەڵمانای؟ چەند ساڵی؟ ماڵەوەتان چۆنن؟ ئەمڕۆ چیو کرد؟ لەگەڵ ڕەنگەکان چۆنی؟ گوێ گۆرانێکەی من بوو. قەڵاتێ. چی؟ قەڵاتێ. لە قەڵاتزێەوە لەگەڵمانایە، یەک دنیا خۆشەویستیمان هەیە تا قەڵاتزێ. ئەی پێمان بڵێ چەند ساڵی؟ با یەک یەک پرسیارەکان بکەم باش. حەوت. حەوت، تەمەن درێژ بی. ئەی حەزی لە ڕەنگەکانە؟ بەڵێ. خەی بڵم ڕەنگی چیت حەز لێ؟ ئەی حەزت لە چ ڕەنگێکە؟ سوور ڕەنگێکی زۆر جوانە. ئەی یاری ڕەنگەکانە زانی تۆش؟ نانە، بۆ سیاری ڕەنگەکان ناکەین، پەشیمان بوومەوە. پرسیارێک لەکەم. بەڵێ. ئاڵای کوردستان چەند ڕەنگە؟ چوار. چوار؟ هەر بژیت. ئەی ڕەنگەکان چی و چین؟ سوور. سووری تیا، ئەو ڕەنگەی کە تۆ حەزت لێ ئێ. ئافەرم. چ ڕەنگی تر؟ ئێ. سەوز. سەوز. یەک چەپڵەی بەهێز. هەر بژی داوڕێ جوانەکەم. خەریکاڵم براوە بوو یا پرسیاری خۆم بوو. با بڕین لای چرخەکەمان. یەک، دوو، سێ. چەند خێرا چەرخەکەمان. دۆزینەوەی ناوەکان، ئەمە بڕگەیەکی هەتا بڵێ ئاسانە. با بڕین لایەن بڕگەیەمان. یەک، دوو، وتم سێ. پیتێکمان بەنێ بێ. زۆر باشە، ئەو پیتە زۆر ئاسانە، پیتی بێمان هەیە. ئینجا پێمان بڵێ. بەڵێ. بۆسە بە هاوڕێیانی کۆنتترۆڵم بە منیش بڵێن چی لە پیتی بکەین هاوڕێیان. دەست خۆش. ئەتوانی ناوی گوندێکمان پێ بڵێ کە کۆتاییەکەی پیتی ببێ، یاخود ناوی مرۆڤێکمان پێ بڵێ کە کۆتایەکەی پیتی ببێ، یاخود ناوی میوەیەکمان پێ بڵێ کە سەرەتاکەی پیتی ب. ئەیوب. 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 کاتت تەواو بوو یان خەریکە تەواو بێ؟ تەواو نەبوو، ئاگاداری کات بە. ئێ خێرا خێرا هاوڕێیانی کۆنتترۆل، دواتر چی؟ ناوی میوەیەک سەرەتاکەی پیتی ببێ. بەڕوو بەن. بەهێ ئا. بێ. بەهێ. نا نا بەهێ ڕاست نییە. ڕاستە ئافەرم. چیتر ئێستا دوانمان پڕ کردوتەوە. ناوی ئاژەڵێکمان پێ بڵێ سەرەتاکەی پیتی ببێ زۆر ئاسانە. باس. چی؟ باس. باس هەر بژیت. کەواتە چاپڵێکی بێز. بردمانەوە من و ئەو هاوڕێمان بردمانەوە پیرۆزە دڵخۆش بوو دڵخۆش بوو دوای پێتان دەڵێم بۆ وەسم با گۆرانیتان بۆ بڵێم ئینجا دوای پێتان دەڵێم لا. قاوەی دەشت و باڵای شاخ و هەر خۆڵەمێشی بۆر لا سەر دار و بەر قاوەی دەشت و باڵای شاخ و هەر خۆڵەمێشی بۆر لا سەر دار و بەر مۆر و پەمەیی قاوەی سووتاو مۆر و پەمەیی قاوەی سووتاو ڕەنگی پیرۆزەی ئاسمانی بێگار. باشە ئەم دنیای ڕەنگە تۆ چۆنەی ناسی خۆ من ئامەد تۆزێک بوو بۆم کردی باسی ئامەد تۆزێک بوو بۆم کردی باسی گوێگرن گوێگرن. ئەزانی چۆن من و ڕەنگەکان ئەو وەکو زەریا و منیش یەک ماسی. چەپڵشمن. وەڵا حەزم لە چەپڵێکی ترە. دن. یەک چەپڵەی تریش خۆشە. دن. زۆر سوپاس. هاوڕێکی ترمان لەگەڵایە ناوی یاسنایە من خۆمە شارمۆ لە یاسنا. یاسنا. بەڵێ دادە تەوار. چۆنی؟ وەڵا من باشم. یاخوا باش بی ئنج من خۆم شاردۆتەوە تۆ بێ من بدۆزیتەوە. بەڵێ تۆ لە پشتەوەی. خۆم شاردۆتەوانێ ئەوە خۆم نەشاردۆتەوانێ ئەوەتانێ چۆنی هاوڕێ جوانەکەم لە کوێ لەگەڵ مانای؟ وەڵا باشم دادە تەوار. یاخوا باش بی زۆر زۆر خۆشحاڵم کە لەگەڵ مانای ئێستا من و تۆ بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵ یەکا قسە ئەکەین پێم بڵێ لە کوێوە لەگەڵ مانای و چەند ساڵی؟ لە سلێمانیە وەڵا. ئێ ئنج چەند ساڵی؟ وەڵایی 9 ساڵم. وەڵایی 9 ساڵی یاخوا تەمەن درێژ بی ئەی پێم بڵێ گۆرانی ڕەنگەکان خۆش بوو بۆم وتن؟ وەڵا بەڵێ زۆر خۆش بوو. زۆر خۆشە گۆرانیە. جا لە یوتوبەکەمان هەیە یوتوبەکەمان ناوی چییە؟ کوردتاکیس. ئافەرم ئینجا بڕۆ لە playlist بڕۆ سەر گۆرانیەکان دوای کە ڕۆشتە سەر گۆرانیەکان بڕۆ بڕۆ نووسراو گۆرانی ڕەنگەکان ئینجا دوایی گوێ لێ بگرەرەوە زۆر خۆشە ئەجا دوایی چیەکەی کە گوێ لێگرت لەبەر یەکەیت ئەجا دوایی کە لەبەر کرد چیەکەیت ڕۆژێکی تر پەیوەندیم پێواکەی من تۆ بێکۆیڵینەوە بەسەر چاو. چاوە خۆش بێت ئەنج دوایی یاریەک بکەین. یاری بکەین دادە. تۆ حەز لە چ یاریەکە؟ یاری ببورە. تۆ حەز لە چ یاریەکە؟ ماڵتان دوورە گەر بێی بۆ ئێرە؟ یاری ڕەنگ دۆزینەوەیە. ماڵتان دوورە گەر بێی بۆ دەزگای میدیای کوردسات ئێستا؟ وەڵا ماما لە سلێمانیە دوور نین نزیکن. نزیکی؟ لە هەوار بەرزەین. لە هەوار وەڵا خۆ نزیکیشن. نزیکی چەنێک ئەگەیتە ئێرە؟ وەڵاهی بە عەقڵی خۆم بە سەعاتێک ئەگەین. بە سەعاتێک؟ ئەجا خۆ بەرنامەکەمان تەواو بووە تا ئەو کاتەیت. بە 10 دەقە ئاگەم نانا ئەگەر خێرا ئاگەم بە 10 دەقە. بە 10 دەقە ئاگەیت؟ بەڵێ. باشە بۆچی نای بۆ ئێرە یاریکەین؟ ئا نابێ هاوڕێیان ئەڵێن نابێت، ئەڵێن تۆزێکی کە بەرنامەکەمان کۆتایی پێت. باشە شتێکەکەین، بۆستە شتێکەکەین، بۆستن با پێت بڵێم من و تۆ یاریەکەکەین، ئەگەر براوە بووی دوایی دیاریت بۆ دەرەچێ، ئەنجە کە دیاریت بۆ دەرچوو خۆ هەریەی بۆ دەستگای میدیای کورسان. ئەنجا ئەو کاتێک کە هاتی بە من بڵێ، واتە بە هاوڕیانی پرسگە بڵێ، بڵێ دادە تەوار کوا، ئەنجا ئەوانیش بە من ئەڵێن، ئەنجا منیش سێکە چۆنیە، منیش ئا بە ڕاکردنیان بۆ لات. چۆن؟ ئێ کردم بۆ سەیکەمەوە. بە ڕاکردن؟ بەڵێ بە ڕاکردنیە. ئای چی؟ لەبەرەوەی کە زۆر دڵم خۆشە، ئەنجە تۆم زۆر خۆشە، تۆش بە ڕاکردنیت، ئەو کاتە زووە گەین هەردووکمان. زۆر باشە، ئێستا یاریەکەمان بکەین یان بڕۆین لای چەرخەکەمان؟ وەڵا با یاریەکەمان کەین. وەڵا با یاریەکەمان کەین. ئێ یاری ڕەنگەکانەکەین، من ڕەنگ پێ بڵێم یان تۆ ڕەنگ بە منەڵێی؟ وەڵا من تۆ بەڕەنگ بە تۆ. وەڵا تۆ بە منەڵێ. ئێ وەڵا منیش ڕازیم. ئێ باشە دەست بە ڕەنگی سەوزەوە. دەست بەم لە ڕەنگی سەوزەوە، دەست بەم لە ڕەنگی سەوزەوە، دەستم لێیە. ڕەنگێکی تر زۆر ئاسان بوو. باشە دەست بە لە ڕەنگی ڕەشەوە. ڕەش؟ ئێ ڕەنگێکی تر. دەست بە ڕەنگی پەمەییەوە. دەست بەم لە ڕەنگی پە، جا خۆ هەر لە چرخەکە هەیە. ئێ ئەو پەمەیەکی تریش، تخوا براوەم کەن، دە چۆپڵەم بۆ لێبەن. زۆر سپاس. زۆر زۆر سپاس. ئینجا کاتی ئەوەی کە بڕۆینە لای چەرخەکەمان. ئێستاش با پێکەوە بڵێین 1، 2، 3. وەڵایی ئەمەیان زۆر بەختە ئەزانن. باشە خۆ گەر براوە نەبێ بینەران، خۆ من پێم وت یەی بۆ دەزگای میدیای کورسات یەکە بینی. دادە تەوان لای من هێشتا ناتە سەر شاشە. سەیرکە ئەگەر براوە نەبوویت ئیشەڵا براوە بیت، بەڵام ئەگەر براوە نەبوویت هەر ئەتوانی بێی بۆ دەزگای میدیای کورسات، لەبەرەوەی کورسات ماڵی هەمووانە، ئەتوانی هەر سەردانمان کەی. باشە؟ کەواتە لەسەر بەڵێنەکەی خۆمان هەرەمێنینەوە کە هەچ کاتێ هاتی پێم بڵێ منی ژەم بۆلات. ڕێکەوتین؟ ئێ بەڵێ ڕێکەوتین. لە ژمارە یەکمان نانیە و لە ژمارە یەکەوە هەمانە تا شەش. سێ پێنج ژمارە مایە. دادە تەوار ئەتوانی بۆ ئەتوانی بیکەیتە بڕگەیەکی تر دادە تەوار؟ چی بکەم؟ ئەتوانی بیکەیتە بڕگەیەکی تر حەزم بۆ بیکەمە بڕگەی. نییە. دادە تەوار؟ وەڵای قەلەقم. هاوڕێیان چی بکەین؟ ئادی تۆ ژمارەیەکم پێ بڵێ من هاوکاریت ئەکەم. باشە ژمارە 4. چەند؟ ژمارە 4. وەڵی تۆ ژمارەی ناشرین ئەڵێ. ئێمە سێرکە شتێک هەیە. سێرکە سێرکە با شتێک پێ بڵێم. بەرنامەی ژیری و دیاری هەر لە سەرەتاوە کە دەستمان پێ کرد من بە مناڵەکانمە وت، ئەموت پێم بڵێن 1، 2، 3. لە ڕێگەی ئەو ژمارەیەوە ئێمە ئەمانتوانی کە بۆکسەکان کەینەوە، کە بڕۆینە لای بووکەڵەکانمان، کە چەرخەکە بخولێنینەوە، کە یەک دنیا شت. ئیتر خوا حافیز، خۆ بیری لێ کەرەوە. 1، 2، 3. کورە ژمارەمان پێ بڵێ. ئا ببورە ببورە. ژمارە 3. چەند؟ ژمارە 3. با بزانین لە ژمارە 3. 1، 2، 3. ئەرێ من تۆپەکەم نەبینیەوە، تۆپی تیا بوو؟ ئادی تخوا دووبارەی کەنەوە. وەڵا نەمبینی. ئیتر سەیرەکەی دووبارە نایبینم. ئادەی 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 وەڵا ڕۆشت. ئەوە کوا لەویا دیار نامێنێ ئەوە لەویا گیر بووە قەیناکە دەی. یەک تۆپڵەی بەهێز. هاوڕێکی تر وەرەگرین؟ ئۆکەی. کۆتا هاوڕێمان وەرەگرین بۆی کە دڵگران نەبێ دەمێکە چاوەڕێمانە بە خێرایی گفتوگۆی لەگەڵ ئەکەین لەبرەی کە کاتمان نەماوە و محەمەد چۆنی؟ باشم. یاخوا باش بی لە کێوە لەگەڵمانای و چەند ساڵی؟ چوارتا. لە کێوە؟ چوارتا. لە چوارتاوە لەگەڵمانای زۆر خۆشحاڵین چەند ساڵی؟ هەشتم. هەشت ساڵی تەمەن درێژ بی ئەڕۆینە لای چەرخەکەمان تۆ کۆتا هاوڕێمانی بۆیە با بزانین چەرخەکەمان چیمان بۆ دیاری ئەکات یەک دوو سێ. کڵاوێن. کەواتە ڕۆینە لای کڵاوەکانمان. هاوڕێکەم لەگەڵمانە ماوی؟ ئەلو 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 محەممەد محەممەد پێم بڵێ تۆ یاری کڵاوێ نەزانی؟ ئێ یاریەکەمان بە بەوە ئەتوانین دەست پێکەین بە دڵی خۆتە بڵێی فت یان گوڵ بەڵام دوو جار بۆت هەیە کە بڵێی گوڵ ئەشتوانی بە من بڵێی گوڵ براوا بیۆکات ئازان. ئێ ژمارێکم پێ بڵێ ئەو پێم بڵێ فت یان گوڵ ژمارە سێ. ئێ ژمارە سێ چی بێ گوڵ بێ فت بێ؟ گوڵ؟ با بزانین ژمارە سێ گوڵە گوڵ. ئەوە کوا تای نییە؟ خۆزگا ئەمتوانی دەست بەم لەو کڵا ئایلەکەم بەس تیا نیە. ئێه ئەم ژمارە چەند نزیک بووی؟ پێنج. پێنج وەڵا دوور بوو. ئێه چی بێت ژمارە پێنج فت گوڵ؟ ئێستا تۆ یەک گوڵت ماوە. چی؟ گوڵ. وا مەکە بە قسەم کە گوڵی کەین؟ بەڵێ باشە ژمارە پێنج گوڵ. بەداخەوە محەممەد نەیتوانی براوە بێت بەڵام قەینا محەممەد بەرنامەی ژیری و دیاری هەموو ڕۆژێک لە سەعات چوار بۆ پێنج بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتا نابێ ئەتوانی ئەو سەعاتە هەوڵ بەی ڕۆژانە کە پەیوەندیمان پێوە بکەی بۆی کە دووبارە بتانی هەوڵ بیتەوە و براوە بیت ئەمجارە. بەهیوام هەموو هاوڕێکانم لەش ساغ و دڵ خۆش بن ئاگاداری خۆتان بن و ژیانتان وەکو گۆرانێکی کە ئەمڕۆ بۆم وتن پڕ ڕەنگ بێت پڕ خۆشی بێت ئەو هاوڕیانم کە لە سلێمانی براوە بوون ئەتوانن لە سبینێوە سەردانی دەستگای میدیای کوردسات کەن و دیارەکانیان وەربگرن ئەوانەی کە لە دەرەوەی سلێمانیش لەگەڵمانا بوون ئێمە پەیوەندیان پێواکەین و دیارەکانیان بۆ ئەنێرین بەڵێ ئازیزانم ئەبێ کۆتایی بێنم بە بەرنمەکەمان زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنمەکەمان IQ.